دڵ دڵۆپێکە لە خوێنی ڕۆحی زامداری عاشق. وێڵی دوای عیشقم، عیشقە دواهەمین هەواری عاشق. ئەگەر دەتزانی چەندم پێ خۆشە. زانیومە هیچ نیم تۆ ئامۆژگاری منت نەدەکرد چۆن چاکە بژیم کە تیری عەدەم درا لە جەرگم گاڵتەم دێ بەوی دەگری بۆ مەرگم. کە ڕێگەی سەختی عیشقت هەڵبژارد هیچ ترست نابێ لە ژیانی خۆت. ئەوەی حیسابی هیچی بۆ نەکەیت قسەی خەڵکیە و هی خزمانی خۆت. عیشقی حەقیقی ئەستێرەیەکە بە ئاسمانەوە دەدرەوشێتەوە، عاشق و مەعشوق لێک جیا نابنەوە وەک بۆن چۆن لە گوڵ جیا نابێتەوە. کاتێ دێمە سەر پێناسەی ئەڤین، پەکم دەکەوێ لەسەر دەربڕین. بۆ باسکردنی ئەو نهێنییە چەند هەوڵ دەدەم، وشەم پێ نییە. لە چاوی تۆوە تەماشا دەکەم بۆیە ئەوەندە ڕەنگینە بەهار. ئەم نهێنییە ئاشکرا مەکە دونیا تژییە لە گوێچکەی نەیار. چونکە ئاوی ژین چواردەوری داوم زوو یان درەنگ وەخت زیندوو دەبمەوە بڵند هەڵدەکشێم مانەندی درەخت. جامم تژییە لە شەرابی نوور دڵۆپێ ئاو نیم بەحرێکم بەرین. بەدەم وەجدەوە دڵ بە یار دەڵێ ها ئەوە ڕۆحم بیکە بە سەرین. شەو نیشتیمانی ئەڤیندارانە ئەمشەو من و مانگ تەواو خومارین هەرگیز بێ یەکدی ئاهەنگ ناگێڕین ئاخر بێ یەکتر لە ژین بێزارین. گەر ئەوە من نیم گۆرانی دەڵێم ئەی کێیە دەنگی لێ هەڵبڕیوە؟ ئەگەر من تەنیا هەر جلوبەرگم ئەی ئەوە کێیە منی پۆشیوە؟ بەجێم مەهێڵە دڵەی شکاوم گیرۆدەی دەستی زامێکە بە سوێ وەرە پێکەوە تاریکی ڕاونین کۆشش بکەین بۆ جیهانێکی نوێ. هەتا نەمدیبوو سیمای جوانی یار، بێ هەست بووم وەکوو بەردی نێو دیوار. هەر کە چارشێوی لەسەر ڕووی لادا، بازاڕی شکا خۆری پرشنگدار. جێگەیە نییە من بگرێتە خۆی کەچی بۆ هەر کوێ دەچم تۆ لەوێی لە نێو دڵمایت و غەریبیت دەکەم نازانم بۆچی هێندەم خۆش دەوێی. گیرۆدەی دەردی خۆشەویستی بووم دەرمانی نییە بۆ عیلاجی من دڵم. دێوانەی جوانی یار بووە، کەچی بە زنجیر لاقم دەبەستن. دەست لە چڵکی حەز خاوێن بکەوە، وەرە سەر خوانی ئەڤینی خودا. وەرە وەک نزا بەرزت کەمەوە بەرەو ئاسمانی بەرینی خودا. ڕۆحی خوا وەک خوێن بە نێو لەشیدا دەهات و دەچوو. گوتیان حەلاجە. نا ئەوی گوتی من هەقم خوا بوو. بە درێژایی شەو شەپۆلی عیشق. دەمدا بە بەردی ڕۆخی زەریادا. خۆم بە دوور نەگرت لە تەڵەی ئەڤین. گوتم با عومرم نەچێ بە بادا. ئێمە کە شێت و شەیدا و عاشقین، لە کن خۆمانا خەبەری یەقین. ئەو بۆنە خۆشەی شەماڵ هاوردی، هی قژی یار بوو نەک هی یاسەمین. وەک ئەشکی یاقووب لە دووری یوسف دایکردە باران. فرمێسکی هەور خەندەیە لەسەر لێوی گوڵزاران. ئەڤین زەریایە، ئێمە قومێکین. ئەڤین ئاسمانی توند ڕاگرتووە. ئەڤین بوو دالی وەک ئەلف لێ کرد. ئەڤینە ئەلفی بە دال کردووە. ئەڤین بیابان دەکا بە گوڵزار، گومان بە یەقین، تەنیا هەر ئەڤین ئەوە دەهێنێ لە ڕێیا بژین.